لە شاری هەولێر، دەزگای سەوسەن کە دەزگایەکی لوبنانی نێودەوڵەتییە، فێستیڤاڵێکی بۆ خەڵاتکردنی ژمارەیەک هونەرمەند و کەسایەتی کورد و عێراقی لە ژێر ناوی فێستیڤاڵی ئەڵماس ڕێکخست. لە فێستیڤاڵەکەدا هونەرمەندەکان خۆیان و شاجوانی چەند وڵاتێکی عەرەبیش ئامادەبوون. سەوسەن خانمە میدیاکارێکی لوبنانییە و شاجوانی دەیەکانی ڕابردووی لوبنانە، چونکە چەند ڕێوڕەسمێکی شاجوانی لە وڵاتە عەرەبیەکان ڕێکدەخات، ناسناوی دایکی شاجوانەکانی پێ بەخشراوە. سەوسەن لە فێستیڤاڵەکەدا جل و بەرگی کوردی پۆشیبوو. ئامانجی دەزگای سەوسەنی نێودەوڵەتی بۆ ئەنجامدانی ئەم چالاکییە کۆکردنەوەی کەسایەتی و هونەرمەندی کوردستان و عێراق بوو، چەند کەسایەتیەکیشمان خەڵات کردن کە شایەنی ڕێزلێگرتن بوون و جێدەستیان لەسەر عێراق و کوردستان جێهێشتبوو. لە فێستیڤاڵەکەدا هەریەکە لە لەیلا فەریقی وەک هونەرمەند و حەمە سەعید حەسەن و دکتۆر ئاراز عەبدولکەریم و کەریم عێراقی وەک شاعیر خەڵات کران. دەزگای سەوسەن هونەرمەند هەڵکەوت زایری وەک سەرۆکی لیژنەی دیاریکردنی کەسایەتیەکان بۆ خەڵاتکردن هەڵبژاردبوو. فێستیڤاڵە وەکو شتێکی بچووک کە باس کەم لەسەر ئەوە کە پێکەوە ژیان و سەلام و خۆشەویستی لە بەینی کوردستان و عێراق و بە گشتی ئەمانە مەبەست بوو ئەو پێوەرە بوو لەگەڵ چەند کەسێکیشدا پرس و ڕامان کرد هەموویان پێیان باش بوو کەسایەتیانە. لە فێستیڤاڵەکەدا چەند گۆرانییەک پێشکەش کران. نمایشی جلوبەرگی کوردی و جلوبەرگی مۆدەی کوڕان و کچان ڕێوڕەسمەکەی جوانتر کردبوو. چەند شاجوانێک میوانی فێستیڤاڵەکە بوون. ئەم کچە کوردە خەڵکی کەرکووکە. لە هاوینی ئەمساڵ بە ناوی عێراقەوە بەشداری لە ڕێوڕەسمێکی هەڵبژاردنی شاجوانی جیهانی لە وڵاتی هیندستان دەکات. خۆشحاڵم کە ئیمڕۆ توانیم بەشدار بم لەو ئاهەنگە کە لە خۆشی ئەوەیە توانیمان دوو کولتوری جیاوازی پیشانی جیهانی بکەین. یەکەم جارمە دێمە کوردستان، چەند هاوڕێیەکی کوردم لە مەغریب هەن، شتی جوانم لەبارەی هەولێرەوە بیستووبوو، بەڵام کە هاتمە کوردستان شتی جوانتر و باشترم بینی. فێستیڤاڵی ئەڵماس حەوتەمین چالاکیی دەزگای سەوسەن دەبێت لە باشووری کوردستان. بەڕێوەبەرایەتیی دەزگاکە دەڵێن، مەبەستیانە لە ڕێگەی ئەم چالاکیانە ڕووی جوانی و پێشکەوتنی کوردستان پیشانی جیهان بدەن. پێچەوانەی سیاسییەکان، بۆ ئەوەی باشووری کوردستان و عێراق لە یەکدی نزیک بکەنەوە، دەزگایەکی لوبنانی فێستیڤاڵی ئەڵماز ئەنجام دەدات. ئامادەبووانی فێستیڤاڵەکەش دەڵێن، ئەنجامدانی ئەم جۆرە ڕێوڕەسمانە پەیامی پێکەوەژیانی هەولێر دەگەیەنێتە هەموو جیهان. دەرباز یونس، رووداو، هەولێر.